چوارچێوەی کار و چالاکییەکانی بەڕێوەبەرایەتی پۆلیسی دارستان و ژینگەی پارێزگای هەڵەبجە لە ساڵی 2019 دا لە ڕێگەی بەش و بنکەکانمانەوە توانراوە 121 کەسی سەرپێچیکار دەستگیر بکرێت، بە بەراورد بە ساڵی 2018 ئامارەکە ئاماژە بەوە دەدات کەوا ڕێژەی دەستگیرکردنی سەرپێچیکاران و تۆمەتباران بۆ دوو هێندە زیاد بووە. هەروەها توانراوە دەست بەسەر 37 پارچە چەکی جۆراوجۆرا کە بێ مۆڵەت بوون و لە سنووری چالاکی و ڕاوکردنا بۆ دەستی بەسەرا بگیرێت. 50 باڵندەی دەست بەسەرا گیراو کە بەشێکیان زیندوو بوون گەڕێنراونەتەوە ناو سروشت کە لە دەستی ڕاوچیەکان ڕزگار کراون و مامەڵەی یاساییان لەگەڵ کراوە. هەروەها توانراوە 28 ئامرازی گواستنەوە کە ماتۆرسکیل و ئۆتۆمبێلە دەستی بەسەرا بگیرێت کە خاوەندارێتیان دەگەڕێتەوە بۆ سەرپێچیکاران. لە وەرزی قەدەغەی ڕاوە ماسیدا توانراوە 320 تۆڕی ڕاوکردنی ماسی دەستی بەسەرا بگیرێت. هەروەها توانراوە 601 کیلۆ ماسی بە بڕی 1,545,000 دینار بفرۆشێت و بخرێتە سەر داهاتی گشتی دەوڵەت. هەروەها لە وەرزی بێبارانیدا لە ناوچە شاخاویەکان و لە سنووری دارستان و پاواندا زیاتر لە 20,000 دۆنم لە پوش و پاوان و دارستان سووتاوە، ئەمەش زیانێکی زۆری بە ناوچە دارستانیەکانمان گەیاندووە. تێک دەستگیرەگرێ پەڕاوی لێکۆڵینەوەی بۆ ڕێکخرێ و دادگا بڕیاری کۆتاییەدا بە غەرامەکردن یاخود بەندکردنی ئەو کەسانە بەپێی مادەی 42 لە یاسای پاراستن و چاککردنی ژینگە.